سڵاو کاک ڕامز باشیت؟ زۆر سپاس دەکەم مەمنون. با برادەرشم بێ. مقابلەیە؟ بەڵێ بەڵێ. قسەتان بکردایە دووشێکمە کرد شتێک. بۆن دەرناچێت لە کامێرا. باشی کاک ڕامز؟ خێر بێ سەر چاو. زۆر سپاس. دە فەرموو فەرموو وەبە پێوە ئاوا دە نە نە فەرموو دە فەرموو فەرموو فەرموو. زۆر سپاس دەکەم. یاخوا بەخێر بێ سەر چاوەکەم بەخێر بێ. وی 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 چیە؟ کامێرامانەکەم. خەجاڵەتم ببورە فەرموو فەرموو فەرموو. ئینجا بەخێر بێن. زۆر سپاس دەکەم کاک ڕامز. زۆر بەخێر بێن. کاک ڕامز پێش ئەوەی زۆر مەیەرە پێشەوە لەبەر لوتم کە ئاوا پرۆفیل دەرەچێ ئەڵێی دەستی لە تەکسی ڕاگرتوو زۆر مەیەرە پێشەوە بەڵێ. من شتێک زۆر سەرنجی ڕاکێشام ناوی باوکە. بەڵێ. ئەکرێ پێم بڵێ ئەوە ناوی باوکتە یاخود تەنها نازناوێکە؟ نەخێر مامز؟ بەڵێ. نانا ناوی باوکمە. باوکم ئەزانی چون چونکە لە ماراسۆنا زۆر سەریع بوو عەینەن مامز یف ئەوەی تر لە ئەگینا خۆ نازناو نییە. ڕاست دەکەی. بەڵێ یاخوا بەخێر بیت. زۆر سپاس دەکەم کاک ڕامز. بەڵێ. یەک دوو جار لە بازاڕ سوتفەم کردوویت ئەم جانتایەت پێیە. ئێستاش لە ماڵەوە لە نزیک خۆتە. ئەکرێ بزانم ناوەکەی چی تیایە و ئەم جانتایە بۆ ناوەکەی دایم پێتە؟ ئەلحەقی ناوەکەی ڕۆحی خۆمی تیایە ئەمە. ڕۆحی خۆت؟ بەڵێ. ئا کۆمەڵێ شتی تیایە ئەوراق و ئەفکارم و سلسیلەی ئەفکارم و ئیتر هەمووی هەمووی تیایە کۆمپلێت. بەڵام من پێم خۆشە ناو جانتاکە ببینین. نهێنیشە تۆزێک بەڵام ئیتر چی بکەم. قەیناکە. جا ئەنواع شتی تیایە بە جدی من گیانێکم بەمەیە. بە کامە؟ ئەمە ئەوە جاجار لەگەڵ خێزانەکەما تەرەقەومیاوەکەین ئەم سابوونەش ئەوە چونکە سەفەر زوو زووەکەم. بەڵێ. ئیتر ئاواهیە. ئەمەش حەبی ڤیتامین دیە چکە کەمە چمە بەر هەتاو حەزەکەم هەر لە سەرمایە شعر بنووسم ئیتر ئەوە جار جار ئەی خۆم ئەرەوەڵا ئاوا هەیە زۆر داوای لێبوون نەکەم بۆ سابوونەکە بەس سابوونەکە مارکەیەکی چاکە کەفەکە لە حەمامە عینەن ماسی لە دەستا ئەپەڕێت ڕاستەکەی یاخوا بەخێر بێی سەرچاو. زۆر سپاست دەکەم کاک ڕامز ئەمەوێ باسی ئەوەم بۆ بکەی لە تازەترین کتێبتا بە ناوی جۆزەی دڵ بۆ ئەم ناوەت هەڵبژارد بۆ جۆزەی دڵ و مانای چییە؟ جۆزەی دڵ هەمووی فەلسەفەیە. بەڵێ. دڵێک کە شکا جۆزەکەی دانایرێتەوە ئەبێ بچی لێی بێیتەوە بە کێ لێ ئەدرێتەوە بە شاعیرێکی وەکو ڕامز نەبێت قوش نییە لێی باتەوە ئەی چۆن جا خۆی جۆزە ئەنواعی هەیە. ئەتوانی نوعەکانیمان بۆ باس بکەی؟ بەڵێ مەقسەد ئێستا بۆ نمونە جۆزە بێجگە لە جۆزەی دڵ مەقسەد جۆزەی شەخسیەت هەیە. جۆزەی شەخسیات. جۆزەی شەخسیەت کە هاتە خوارەوە فیوزی کرد موستەحیلە کەس ببورە بتوانێ کاک ڕامز لێرە ڕاتەگرم بەس من حەز ئەکەم نوعەکانی جۆزەم بە شعر پێ بڵێی بە ئەتوانیت؟ شعر ئەی چۆن؟ زۆر سپاس کە دڵمان ناشکێنی. ئەمە ئەمە سوپرایزیش بوو ویستم بڵاوی نەکەمەوە. پێم خۆشە کە لە کەناڵە جوانەکەی ئێمەوە دەرەچێت. بەڕێزن ئێوە بەڕێزن زۆر بەڕێزن. زۆر زۆر سپاس. حەزم کرد بەڕاستی ئەمە دام نابوو بۆ کۆبوونەوەی باوکان بچم ئەمە شعرە بخوێنمەوە بەڵام ئیتر تۆ باس لە لە جۆری جۆزاکەی جۆزەی شەخسیەتە وتوەنە بە شعر جۆزەی شەخسیەت ئەڵێ سمێڵ زلی ناپیاو ئەوەنە خۆ بچووک مەکەرەوە بۆ پارویە نان کەس لە برسا نامرێت ئەی پیاوی میاو نان بڕوات دێتەوە بەڵام شەخسیەت بڕوات نایەتەوە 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 ئەرڵە هاتەوە ئەمە هی کارەباکە بوو کارەباکە هاتەوە گینە ئەو نایەتەوە.